بسم اللە الرحمن الرحیم الحمد للە وکفی والصلاة والسلام علی حبیبه المصطفی وعلی آله وأصحابه أهل الصدق والوفا وبعد سەرەتا دەستخۆشی لەو خوشکە بەڕێزانە کەم تایبەتی لە ئەنجومەنی سۆرانی خوشکان کە توانیان ئەو خولە خولی سومەیە خولێکی سەرکەوتوانە لەو هاوینەدا بەڕێوە بەن خوای گەورە پاداشتی خێریان بداتەوە خوشکانی بەڕێز دایکانی بەڕێز پێغەمبەری خوا عەلەیهی سەلات وەسەلام دەربارەی جگەرگۆشەکانمان دەربارەی ئەو دایکانەی یاخود ئەو باوکانەی کە کچەکانیان پەروەردە ئەکەن ئەفەرمیتن پێغەمبەر علیە الصلوة والسلام ئەفەرمی من عال جاریتین حتی تبلغ جاء یوم القیامة انا وهو کهاتین ئەفەرمی هەر دایکێک یاخود هەر باوکێک ئەگەر بێت و دوو کچی پەروەردە بکاتن دوو کچ گرنگی بە دوو کچی بدات و پەروەردەیان بکاتن هەتاکو گەورە ئەبن پەروەردەیەکی تەندروست و جوانیان بکاتن، پێغەمبەری خوا علیە الصلوە والسلام ئەفەرمی من و ئەو کهاتین هەردوو پەنجەکانی خۆی ئاوا لێکرد فەرمووی انا وهو کهاتین فی الجنە پێغەمبەر علیە الصلوە والسلام فەرمووی من و ئەو کەسە ئاوا لە بەهەشتێ کۆ ئەبینەوە. جا ابن بطال ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێتن ئەفەرمێ حق علی من سمع هذا الحدیث أن يعمل به ليكون رفيق النبي صلى الله عليه وسلم في الجنة ولا منزلة في الآخرة أفضل من ذلك ئەفەرمی بەڕاستی حەقە لەسەر ئەو کەسەی کە ئەو فەرموودەی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام گوێبیستی ئەبیت و گوێی لێ ئەبیتن ئەفەرمی کار بکاتن لۆ ئەوەی ببیتە هاوڕێی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام لە بەهەشتێدا وە تەبعەن هیچ مەنزیلەیەک هیچ پلەوپایەیەک لە بەهەشتێدا لەوەی خۆشتر نییە کە ئینسان هاوڕێی پێغەمبەری خوا بێ عەلەیهی سەڵات وەسەلام لە ناو بەهەشتیدا کەواتە مژدەیەکی زۆر گەورەیە بە تایبەتی بۆ دایکانی بەڕێز کە ئەگەر ئەتانەوێتن شوێنکەوتەی پێغەمبەری خوان عەلەیهی سەڵات وەسەلام و ئەتانەوێتن هاوڕێی پێغەمبەری خوا بن عەلەیهی سەڵات وسەلام لە باشتێدا گرنگی بە پەروەردەی کچەکانتان بدەن گرنگیان پێ بدەن و ئەوەش ئەوە دەرەخاتن کە ئیسلام ئاینی پیرۆزی ئیسلام چەندە گرنگی بە ئافرەتان داوە بە مافی ئافرەتان داوە یعنی بەداخەوە بینی شەو و ڕۆژ هێڕشەکرێتە سە ئیسلام بە حەق و بە ناحەق هێڕشێکی ناڕەوای دوژمنکارانە تۆمەتبارەکرێتن کەوا ئیسلام مافی ئافرەتانی پێشێل کردێ تەماشاکەی پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسلام پێمانە فەرمی ئەوەی گرنگی بە دوو کچ بداتن کە ئەگەر کچکەیە واتە ئافرەت ئەگەر کچە و کچکەیە فەرمی ئەوەی گرنگی پێ بداتن من و ئەو ئاواین لە بەهەشتدا و ئەگەر ئافرەت دایک بیتن ئەفەرمی الجنة تحت اقدام الامهات بەهەشت لەژێر پێی دایکاندایە و ئەگەر ئافرەت خێزانە و هاوسەرە پێغەمبەری خوا علیە الصلاة والسلام ئەفەرمێ خیرکم خیرکم لأهله وأنا خیرکم لأهلی باشترینتان ئەو کەسەیە کە لەگەڵ خێزانی باش بیتن ئیمامی بوخاری و موسلیم ڕەزا و ڕەحمەتی خوایان لەسەر بیتن و ترمذیش لە عائشە دایکی ئیمانداران ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بی ئەگێڕیتەوە فەرمی حەزرەتی عائشە فەرمی ڕۆژێکیان دخلت علی امرأة ومعها ابنتان لها تسأل ابنتان لها تسأل فلم تجد عندي شيئا غير تمرة واحدة ئەفەرمی ڕۆژێکیان ئافرەتێک دوو کچی پێ بوو دەستی دوو کچی گربوو ڕۆژێکیان ئەفەرمی هاتە لای ماڵیمە ئەفەرمی سواڵی ئەکرد ئەو دایکە یعنی لە ئەو منداڵانە ئەیویست خواردنێکی شتەکی پەیدا بکاتن ئەفەرمی کە هاتە ماڵێمە لە ماڵی مەدا تەماشام کرد هیچ شتێکمان لە ماڵێ نەبوو غەیرە تەمرەت واحدە تەنها یەک دنکە قەسپمان لە ماڵێ هەبوو یەک دنکە قەسپ ئەفەرمی فأعطيتها إياها ئەو دنکە قەسپەشم دا بەو ئافرەتەی ئەفەرمی جا تەماشام کرد فقسمتها بین ابنتیها دیتم ئەو دنکە قەسپەی دابەشی کرد لە بەینی هەردوو کچەکانی واتە کردیە دوو کەرک هەریەکەی کەرکێکی پێدان و ئەفەرمی ولم تأکل منها. بەخۆشی هیچی لێ نەخوارد دنکە قەسبەکەی کردە دوو کەرک لە بەینی کچەکانی و بەخۆی هیچی نەخوارد ئەفەرمی ثم قامت فخرجت پاشان هەستا و ڕۆیی فدخل النبي صلى الله عليه وسلم علينا فأخبرته فقال ئەفەرمی پاشان پێغەمبەر صلی الله علیه وسلم کە هاتەوە هەواڵم پێدا هەواڵی ئەو ئافرەتەی کە ئاوا بوو لەگەڵ کچەکانی پێغەمبەری خوا علیە الصلوة والسلام چی فەرموو کە ئەوەی گوێ لێ بوو لە عائشە دایکی ئیمانداران فەرمووی من ابتلى من هذه البنات بشيء فأحسن إليهن كن له سترا من النار فەرمووی هەر کەسێک دوو کچی هەبیتن خوای گەورە دوو کچی پێ ببەخشیتن لەگەڵ کچەکانی باش بیتن پەروەردەیان بکە ئەوانە ئەبنە ڕێگر ئەبنە حیجاب ئەبنە دیوارێک لە بەینی دایکەکە و لە بەینی ئاگری جەهەنەمێ یەعنی مژدە لەوەی گەورەتر نابی کەواتە زۆر گرنگە بەڕاستی کە ئێمە گرنگی بە کچەکانمان بدەین پەروەردەیان بکەین یعنی ئەو مژدەی پێغەمبەری خوا علیه الصلاة والسلام حتی لە ڕیوایەتی ئیمام مسلم هاتیە فەرمی إن الله قد أوجب لها الجنة أو أعتقها بها من النار ئەفەرمی خوای گەورە واجبی کرد بەهەشت لۆ ئەو دایکەی بەهۆی ئەوەی کە لەگەڵ دوو کچەکانی باش بوو. ئاجا پێشمان خۆش بیتن بەڕاستی کە خوای گەورە کاتێک کە کچمان ئەداتێ بەداخەوە لەو کۆمەڵگای ئێمەدا هەتا ئەو کۆتاییانەش لەوانەیە ئێستاش وابیتن لەناو زۆر لە خێزانەکان یعنی کاتێک کە خوای گەورە کچیان پێ ئەبەخشیتن ئەبینی وەکو سەردەمی جاهیلیەت پێیان ناخۆشە بەڵام ها تەماشاکەن یەعنی ئەو ئەو جۆرە ڕەفتارانە بەڕاستی ڕەفتاری جاهیلیەتن، ئیسلام پێمان ئەڵێ ئەگەر گرنگی بە کچەکە، کچ ڕەحمەتە و ئەگەر گرنگیان پێ بدەین ئەبێتە هۆکاری ئەوەی کە دایک و باوکەکە لە ئاگری جەهەنەم بپارێزتن. بەڕاستی خوای پەروەردگار لە قورئانە فەرمی المال والبنون زینة الحیاة الدنیا ماڵ و منداڵ جوانی ژیانی دونیان کێ هەست بەو جوانیەیە کا بەتایبەتی منداڵ جوانی ژیانی دونیایە بەس کەس هەست بەو نیعمەتە گەورەی ناکاتن ئیلا ئەو کەسە نەبی کە خوای گەورە مەحرومی کردبی لەو نیعمەتەی ئەوەی کە خوای گەورە هێشتا منداڵی پێ نەدابیتن ئەوان هەست بەو نیعمەت و بەو جوانیە گەورەی ژیانەکەن لۆیە ئەبینی مەسەلەن ماڵی خۆی سەرفەکاتن ئەو ئافرەتە ئەو دایکە ئەو باوکە مەسەلەن پارە سەرفەکەن بەس لە پێناوی ئەوەی کە چارەسەرێک ببینەوە لۆ ئەوەی خوای گەورە منداڵیان پێ ببەخشیتن کەواتە منداڵ جوانی ژیانی دنیایە و ئەوانەی کە خوا پێی نەداون ئەوان هەست زیاتر بەو جوانیەکەن بەس لەبیرمان نەچی ئەو نیعمەتە گەورەیە مادام نیعمەتە مادام جوانی ژیانی دنیایە بەڵام لەگەڵ ئەوەشدا مەسئولیەتیشە خوای گەورە لەسەر ئێمەی واجب کردیە کە منداڵ ئەمانەتێکە لای ئێمە، مەسئولیەتە لای ئێمە، ڕۆژی قیامەت دایکان و باوکان بەرپرسن لە بەرامبەر خوای پەروەردیگار، خوای گەورە لێیان ئەپرسیتەوە ئایا ئەو ئەمانەتەتان، ئەو ئەمانەتەی کە ئێمە پێمان دابوون، لێپێچینەوەیان لەگەڵ ئەکرێ، منداڵ ئەمانەتە، ئایا تۆ مەسئولیەتی خۆت بەرامبەر ئەو منداڵە جێبەجێ کردیە یان نا؟ ئایا هەروا گوێتان پێ نەدان یان نا؟ کەواتە زینەتی منداڵ، زینەتی ذوریەت، وەکو گوتمان المال والبنون زینة الحیاة الدنیا، منداڵ زینەت و جوانی ژیانی دونیان. زینەتی ئەو منداڵەی کەنجێ جوان و تەواوە بیتن، ئەگەر هات و پەروەردەمان کردن لەسەر دینداریەکی جوان، بە ئەخلاقێکی جوان، ئەگەر نا، ئەگەر بێت و پەروەردەیان نەکەین، گرنگی بە پەروەردەکردنیان نەدەین، بەڕاستی ڕۆژی قیامەتێ بە پێچەوانەوە، گوتمان ئەگەر گرنگیان پێ بدەین ئەبنە دیوارێک لە بەینی ئێمە و جەهەنەم، ئەبنە پارێزەرێک بۆ دایکان و باوکانیان لە لە ئاگری جەهەنەم، ئەدی ئەگەر گرنگیان پێ نەدرێ بە پێچەوانەوە. لۆیە گرنگە دایکان، باوکان ئەگەر بەدوای باشترین مەکتەب و قوتابخانە ئەگەڕێن لۆ منداڵەکانتان زۆر جاران ئەبینی مەسەلەن ئێمە هەوڵەدەین باشترین قوتابخانە لۆ منداڵەکانمان ببینینەوە لۆ ئەوەی سەرکەوتوو بن و شەهادەی باش بەدەست بینن دەی زۆر گرنگیشە لۆ مەسەلەی پەروەردە و ئەدەب و ئەخلاقیشیان باشترین پەروەردەیان بکەین لە چێن دەرێ مەسەلەن پەروەردەیەکی باشی منداڵەکانمان ئەکرێتن هەوڵدەین منداڵەکانمان بۆ ئەوێ بنێریتن چونکە پێغەمبەری خوا علیە سڵات وسلام فەرمی کلکم راع و کلکم مسئول عن رعیتی ئێوە هەمووتان شوانن و هەمووتان بەرپرسن بەرامبەر ئەوانەی کە لە ژێر دەستتاندانە. جا پێغەمبەری خوا علیە الصلوة والسلام ئەفەرمی والمرأة راعیة فی بیت زوجها وهی مسئولة عن رعیتها ئافرەت لە ماڵی پیاوەکەی بەرپرسە و ئەو منداڵانەی کە لەبەردەستیدان بەرپرسە و لێپێچینەوەیان دەربارە ئەکرێتن. کەواتە پەروەردەی منداڵان بەڕاستی کارێکی گەورەیە و لێپێچینەوەی لێ ئەکرێت لە ئێمە ڕۆژی قیامەت لێمان ئەپێچرێتەوە و گرنگە ئێمە دەربارەی منداڵانمان کاتی خۆمان پارەمان جوهد و ماندیبوونمان لە پێناوی پەروەردەی منداڵانمان خەرج کەین یعنی گرنگە کاتیان لە پێناودا بکوژین کات لە پێناو منداڵتدا کە کاتی خەرج کەی بە کەمی مەزانە زۆر جاران بەداخەوە دایکان و باوکان لەبەر سەرقاڵی خۆیان گرنگی بە پەروەردەی منداڵەکانیان نادەن ئەوە هەڵەیە چەندە سەرقاڵ بی دەبی کاتی ببینیەوە بۆ پەروەردەی منداڵەکەت دەبی ئاگات لێبی چەندە هەژار و نەدار بی دەبێ هەندێک پارەت دابنێی تایبەتی کەی بۆ پەروەردەی منداڵەکەت چەندە ماندوو بی دەبێ هەندێک ماندووبوونی تر خەرج کەی بۆ پەروەردەی منداڵەکانمان چونکە تەماشاکەن پێغەمبەران علیهم الصلاة والسلام چەندە گرنگیان بە پەروەردەی منداڵەکانی خۆیان ئەدا تەماشاکەن سەلەفی صالح ڕەزا و ڕەحمەتی خوایان لەسەر بێ چەندە گرنگیان بە پەروەردەی منداڵەکانی خۆیان ئەدا حتا صالحین ئینسانە پیاوە باشەکان لە دوای وان تەماشاکەن هەر یەکێک لە ئێمە کاتێک کە قورئانە خوینیتن هەموومان یەعنی ئەو پرسیارە ئەکەین، ئەو سوئالە ئەکەین، ئەو داواکاریە لە خوای گەورە ئەکەین بە زمانی حاڵمان کە قورئان ئەخوینینەوە ئەفەرم خوای گەورە ئەفەرمی ربنا واجعلنا مسلمین لک ومن ذریتنا امة مسلمة لک ئەوە داوای چێیە؟ داوای پێغەمبەران علیهم الصلاة والسلام داوایان کرد ئیبراهیم علیه السلام خوایە بمانگێڕە، بمانکە موسڵمان و هەروەها لە زوڕیەتی ئێمە ئوممەتێکی موسڵمان پەیدا بێ، واتە داوایان کرد کە خوای گەورە پەروەردەی منداڵەکانیان بۆ پەروەردەیەکی تەندروست پەروەردە بکاتن، منداڵی باش و ساڵح و پەروەردەکراو خوای گەورە بە قسمەتیان بکاتن. کەواتە منداڵ نیعمەتە و پەروەردەی منداڵان گرنگە، پێغەمبەران گرنگیان پێدایە، بەڵام بۆ بۆ یعنی لەبەر چ پەروەردە و وەکو گوتم گرنگیدان بە منداڵان لەبەر چ گرنگیەکەی لە چیدایە لە چەند خاڵێک کورتێکەمەوە بۆ ئەوی سەرتان زیاتر نێشینم وەکو گوتم لەبەر ئەوەی گرنگە پەروەردەی منداڵان چونکە منداڵ وەکو گوتم هۆکاری چوونە بەهەشتی دایکان و باوکانە ئەگەر ئەتانەوێ بچنە بەهەشت ئەگەر ئەتانەوێت ڕزگار بن لە ئاگری جەهەنەم دەبی گرنگی بە پەروەردەی منداڵەکانتان بدەن ئەگەر نا بە پێچەوانەوە ئەبیتن. خاڵی دووەم چونکە عیبادەتە لەبیرتان نەچی پەروەردەی منداڵ ئەگەر پارەی لێ سەرف کەی ئەگەر کاتی لێ سەرف کەی ئەگەر ماندی بی لەگەڵی هەروا بە هەدەر ناچی ئەو کاتەت کە لێی خەرجەکەی عیبادەتە خوای گەورە هەمووی بە عیبادەتت بۆ ئەنووسیتن بۆیە لەبیرمان نەچیتن پەروەردەی منداڵان هەم عیبادەتە هەم خۆشیشە لەزەتی لێ ئەبینی کاتێک کە پەروەر منداڵەکەت پەروەردە ئەکەی لەگەڵی لەگەڵی ئەبی کاتێک کە فێرەبیتن و هەروەها لەبیرمان نەچیتن ئومەتی ئیسلامی ئومەتی مسلمان ئومەتی ئێمە پێویستی بەو منداڵانەیە ئەوانە گەنجی دواڕۆژن ئەگەر کوڕن پیاوی دواڕۆژن ئەگەر کچن ژنی دواڕۆژن کەواتە بە تایبەتی ئێمەی مسلمان ئەگەر ئەمانەوێتن جیلێک دەربچیت و سبەینێ کۆمەڵگامان کۆمەڵگایەکی بەختەوەر بی دەبی لە ئێستاوە منداڵەکانمان پەروەردە بکەین ئەگەر ئەمانەوێ بەختەوەر دەربچن و هەروەها لەبیرمان نەچیتن کە ئێمە هەم لە ژیانی خۆماندا ژیانی ئێستای دنیا هەم لە قیامەتیشدا کە پێشتر باسم کرد پێویستیمان بە منداڵەکانمانە. گوتم ئەگەر ئەمانەوێ بچینە بەهەشت دەبی گرنگی بە منداڵەکانمان بدەین ئەگەر ئەشمانەوێ لە دنیاشدا بەختەوەر بین لە دنیاشدا ئەگەر ئەتەوێ منداڵەکەت کەڵکی بۆت هەبیتن منداڵەکە سبەینێ پێویستیت پێ بیتن سوودت پێ بگەینی دەبی هەر پەروەردەیان بکەی لە هەردوو حاڵەتیدا پێویستیمان پێیە شتێکی زۆر گرنگ لەبیرمان نەچیت تاکە شتێک کە ئێمە کاتێک کە ئەمرین لە دنیادا و بارەکەین لە ژیانی دنیاماندا کە سوودمان پێ بگەینیتن پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمی کاتێک کە ئینسان مرد تەنها سێ شت سوودی پێ ئەگەینیتن سێ شت لەو سێ شتانە تەبعەن یەکەکیان سەدەقەی جاریەیە. ئەگە ئینسان مەسە مزگەوتێکە دروستەکە قوتابخانەیەکە دروست دەکات دارێکی بەبەرە مەسەلەن کانیاوێکە ئەیکاتە خێر و خەڵک خێری لێ ئەبینی ئەوە هەتا مابی خێری لۆچ یا عیلمێ عیلم یەک ئەوەی دووەمە کەسێک زانیاریەک بە کەسێک بگەینیتن حتا ئەو کەسە مەسەلەن ئەوەی کە فێرت کردیە ئەو یەکەکی دی فێرەکە ئەو یەکەکی دی فێرەکە هەتا دنیامان خێر لۆ تو دێتەوە ئەوە دووەمیان سێمیان هەر کەسێک منداڵێکی ساڵحی لە پاش بەجێ بمینێتن ئەو منداڵە ساڵحە ئەگە پەروەردەت کردیە دوعات لۆ ئەکاتن ئەگە تو لە قەبریش دابی خێری منداڵەکەت لۆ دێتن کەواتە گرنگە ئێمە گرنگی بە پەروەردەی منداڵانمان بدەین بۆ ئەوی منداڵی ساڵحیان لێ دەربچیتن. خاڵێکی گرنگ لە بیرمان نەچی هەموو منداڵێک کە لە دایکە بیت کە لە دایک بوو لەسەر فیتڕەت لە دایکە بیتن واتە کە دێتە دنیا بە مسلمانی لە دایکە بی بەڵام چێ وای لێ ئەکا کە لە دین لابداتن کە لەسەر فیتڕەت لابداتن بەرەو خراپەکاری بڕوا تەبعەن یان دایک و باوکە یان کۆمەڵگا و دەوروبەر وای لێ ئەکەن کەواتە گەر بمانەوێ بەردەوام بی لەسەر ئەو فطرەتە و پەروەرد لەسەر دینداری و مسوڵمانێکی باشی لێ دەربچی دەبی پەروەردەیان بکەین دەبی گرنگی بە پەروەردەیان بدەین شتێکی دیکە لە بیرمان نەچی منداڵان ئەگەر بمانەوێت پەروەردەیەکی تەندروست پەروەردە بن دەبی لە سەرەتای ژیانیان گرنگی بە پەروەردەیان بدەین چونکە پەروەردە لە سەرەتاوە دەست پێ ئەکات لە منداڵی لە زووەوە دەست پێ ئەکاتن هەروەها خاڵەکی دیکەی گرنگ ئەوەیە خوای گەورە پێش ئەوەی کە فەرمان بە منداڵەکان بکە کە لەگەڵ دایک و باوکیان باش بن فەرمانی بە دایکان و باوکان کردێک کە منداڵەکانیان پەروەردە بکەن کەواتە ئەگە سبەینێ منداڵەکانت لەگەڵت باش نەبوون گلەیی مەکە چونکە ئەتوو پەروەردەت نەکردین کەواتە ها دەبی ئەتو سەرەتا منداڵەکەت پەروەردە بکەی ئینجا سبەینێ منداڵەکەت ئەگەر ئەتو پەروەردەت کرد دڵنیابە کە منداڵەکەشت چاکەی بۆتە بیت و لەگەڵ ئەتو باشە بیتن باسم کرد منداڵ مەسئولیەتە خوای پەروەردگار لێمانە پێچیتەوە ڕۆژی قیامەت و لەبیریشتان نەچیتن زۆربەی کێشەکانی منداڵان کە سبەینێ ڕووبەڕووی کێشەی منداڵەکانت ئەبیەوە لە تەمەنێکی گەورەدا، هۆکارەکەی ئەوەیە لە منداڵیدا کە کێشە و گرفتت لۆ دروست دەکەن لە منداڵیدا پەروەردەت نەکردین، ئەگەر پەروەردەیان بکەی، ئەگەر بیان نێریە شوێنێک کە پەروەردە بکرێن، دڵنیابە سبەینێ لە کێشە و گرفتەکان دوورەبیەوە. منداڵ، بەڕاستی پەروەردەی منداڵان هەم بەرەکەت لۆ خۆیان هەم لۆ کۆمەڵگاش دەینن، ئەبنە خێر و بەرەکەت لۆ خۆشیان و لۆ کۆمەڵگاکەشیان، کەواتە پێویستە دایکان و باوکان ئەگەر بیانەوێ بە ژیانێکی خۆش و خۆشگوزەرانی بژین با گرنگی بە پەروەردەی منداڵەکانیان بدەن. لەبیرمان نەچیتن دایکان ڕۆڵێکی گرنگیان هەیە لە پەروەردەی منداڵان، واتە پێش ئەوەی کە پەروەردەی منداڵ ئەرکی باوک بیتن ئەرکی دایکانە، چونکە دایکان زیاتر بە منداڵەوە تێکەڵیان لەگەڵ منداڵی زیاترە، زیاتر بە منداڵەوە نووساون، چونکە منداڵ پارچەیەکە لە دایک، چونکە عاتیفەی دایک زۆر بەهێزترە لە عەتف و سۆزی باوک، هەروەها دائیمەن دایک لە دڵی منداڵان نێزیکترە، ئاگامان لەوەی بیتن، لۆیە پەروەردە زیاتر ئەرکی دایکانە و لۆیەش پێغەمبەری خوا علیە الصلوة والسلام ئەبینی کاتێک کە باس لە هاوسەرگیری ئەکاتن ئەفەرمی تنکح المرأة لأربع ئافرەت لەبەر چوار شت داوا ئەکرێ چوارەمیان کە باسەکە ئەفەرمی لدینها فاظفر بذات الدین تربت یداک ئەفەرمیتە گەنجان ئەو ئافرەتە بینن کە دیندارە لەبەر چیتی مەبەستی زیاتر لەبەر ئەوەیتی کە سبەینێ ئەو دایکە نەوەیەکی پەروەردە بکات پەروەردەیەکی تەندروستیان بکاتی منداڵەکان چونکە گەر ئافرەت دیندار بوو منداڵەکانیشی بە پەروەردەیەکی باش پەروەردەیان ئەکات شاعیر ئەڵێتن ئەفەرمی الأم مدرسة إذا أعددتها أعددت شعبا طيب الأعراق ئەفەرمی دایک قوتابخانەیە ئەوە شاعیرێکی گەورەی مسریە باس لەوەیە کە ئەڵێ ئەگەر ئەگەر ئەتانەوێتن کۆمەڵگا پێبگاتن کۆمەڵگایەکی تەندروست دروست بی ئەڵێ دەبی سەرەتا لە دایکانەوە واتە سەرەتا لە کچەکانەوە لەو تەمەنانە ئەڵێ دەبی دروستیان بکەن چونکە دایک قوتابخانەیە هەموو سەرکردەکانی دنیایە ئەوەیان ئەوانەی ئەیان بینن سەرەتا لە قوتابخانەی دایک دەرئەچن سەرەتا لەوێ تەخەڕوجەکەن. لەبەر دەستی دایک پەروەردە ئەبن، هەموو سەرکردەیەکی گەورەی ئەو دونیای بزانن ئافرەتێکی گەورەی لە پاڵپشتە، ئەو ئافرەتە گەورەیەش یان دایکە یان خێزانە، بە زۆریش وایە دایکە، کەواتە پێویستە ئەڵێ الام مدرسە دایک قوتابخانەیە، ئەگەر دایکت ئامادە کرد اعددت شعبا طیب الاعراق سبەینێ کۆمەڵگا و نەوەیەکی زۆر پاک و تەندروست دەرئەچیت و تەخەڕوج ئەکاتن. لۆیە گرنگە ئێمە گرنگی بە پەروەردەی منداڵەکانمان بدەین، بە پەروەردەی کچەکانمان بدەین. هەر بۆیە وەکو گوتم زیاتر ڕۆڵی دایکە و دایک دەبی ئەو ڕۆڵە ببینیتن و زیاتریش ئەبینی دایک ئامادەیە مەسەلەن خەوی خۆی، ماندووبوونی لە پێناوی منداڵی، هەموو ئامادەیە هەموو شتەکی قوربانیەکی بداتن. لەبیریشمان نەچیت حەتا زانایانی علم النفس لەوەی متحیر بووینە، لەبەرئەوەی ئەڵێم گرنگ یعنی دایک دەبی زۆر گرنگی بە پەروەردەی منداڵ بدا. زانایانی علم النفس ئەڵێن ئەڵێن بە تایبەتی دوو ساڵی یەکەم زۆر گرنگە زۆر گرنگە کە گرنگی بە منداڵت بدەی و ئەڵێن لە دوو ساڵی یەکەمدا منداڵ کاتێک کە لە دایکە بیتن ئەڵێ منداڵ بە بۆنی داچی ئەناسیتەوە بە بۆن لە بۆنی ڕا دایکی خۆی بۆنی دایکێکە ئەیناسیتەوە پاشان سەوتی ئەناسیتەوە دەنگی دایکی پاشان فێرە زمانی دایکە بیتن ئەها هەر کەسێک کە پێڵێن سەرەتا ئەڵێن چ زمانی دایک چونکە منداڵ سەرەتا لە داچی فێرە زمانە بیتن لۆیە گرنگە دایک زۆر گرنگی بە منداڵی بدا لە بیر و نەچی باب هەتا سێمانجیش منداڵەکە بابی ناناسیتن لە پاش سێ مانگیەوە هێواش هێواش بابی ئەناسی بەڵام هەر لە دایکە بی بۆنی دایکی ئەناسی پاشان دەنگی ئەناسی پاشان فێرە زمانی ئەبیتن لۆیە گرنگە دایکان زۆر ئیهتیمام بە منداڵەکانیان بدەن وە واجبی دایکانە بەڕاستی لە ماڵێ متابعەی منداڵەکانیان بکەن لە نوێژکردنیان بە تایبەتی لە نوێژی زۆر لێیان پێچنەوە و بە بیریان بینەوە کاتی نوێژکردنەکان هەروەها لە پاش سێ ساڵ عەفوەن لە پاش حەفت ساڵیدا فەرمانیان پێ بکەن بکەن پاش دە ساڵی زیاتر فەرمانیان پێ بکەن ڕۆژی بگرن نوێژ بکەن و هەروەها فێرە دەست نوێژ شۆرین و پێشی حەفت ساڵی گرنگە یعنی پێش حەفت ساڵیکە فێرە دەست نوێژیان بکەن لە حەفت ساڵی فێرە نوێژکردن ببن و فێرە قورئان خویندنیان بکەین گرنگیان پێ بدەین کە قورئان بخوینن و هەروەها دایک لەبیرمان نەچیتن بەڕاستی ئەمین سڕی دەرسەکانی ماڵەیە یعنی دەبی دایک متابعی منداڵەکان بکە دەربارەی دەرسەکان زۆر گرنگی بە منداڵەکاندا بە تایبەتی ئەگەر لە ماڵێ هەفتانە ئەگەر بکرێ ڕۆژانە دەرسێکی ڕۆژانە هەبیتن یاخود ئەگەر هەرچ نەبی هەفتانە دەرسێک هەبیتن زۆر گرنگە گرنگی پێ بداتن. ئەوانە چەند شتێک بوون بە کورتی، هیوادارم ان شاء اللە گرنگیان پێ بدەین بۆ ئەوەی منداڵەکانمان جگەرگۆشەکانمان هەم لە دونیادا هەم لە قیامەتدا بەختەوەر بن، ببنە مایەی بەختەوەری هەم بۆ خۆیان هەم بۆ دایک و باوکیان و هەم بۆ کۆمەڵگاش و نەوەیەکی تەندروست دروست ببیتن و بۆ ئەوەی کۆمەڵگامان لەو بارودۆخەی کە ئێستا تێیدایە و لەو ناڕەحەتیانە سبەینێ هەموو ئەو قۆناغانە ببڕین و بەرەو بەختەوەری دونیا و قیامەت هەنگاو بنێین خوای گەورە پاداشتی ئێوەش و هەروەها ئەو خوشکانەش بداتەوە کە بەو خولە هەستان آمین وصلی اللە وسلم علی سیدنا محمد وعلی آله وصحبه اجمعین.